سڵاو هاوڕێیان هیوادارم هەموو لە شاری سلێمانی بە شێوەی کاری دەست بڵاو بووەوە واتە لە چاپخانە چاپمان نەکرد. 124 دانەمان لێ چاپ کرد کە بەرگ و پێکاتەی هیچ دانەیەکیان لە هیچ دانەیەکیان ناچوو و هەوڵمان نابوو کتێبەکان بە شێوەیەک بن. کاتێک گەشتە دەستی خوێنەرەکان هەر خوێنەرەی هەست کە ئەم کتێبە بە تەنیا بۆ ئەو کراوە هەست بە سەمینیەت و گەرمی بکات لەگەڵیا. من لێرە چەند پارچەیەکی خوێندمەوە بۆتان. هیوادارم چێژی لێوە بگرن. فەلەکناسەکانی بابم دەیانوێت ڕۆژێک هەڵ ئیقلیم شوێن خدرێک دەکەوێت کیژی تۆ. قەرە جەفاڵچیەکانی دایکم دەیانوێت عاشقی پێغەمبەرێک دەبێت دەردانەکەت. بابم فلمێز بە ناو ڕیشە چەرمۆکەیدا قەتارەی ئەبەست و بزەیەکی تاڵ لێ یەتەنی دایکم ئەیکێ شابەڕانیا و ئەیوەت حەدی چییە کردگارا باری گران مەکە من دەخەنیمەوە مەکربازانە دەموت خڕی پاوانەکان لە دینی وەردەگێڕێ ئەشوەم وەحی بیرە باتەوە ناوم دەبێت بەویردی بەمەستی دیم لە جەژنی شەرابدا دەمی مەستان کرنێسکی ساقی و دەستی خوێناوی ڕوباب ژن و عەرقی مەتربی بەلکی جبەکەی ئەسڕی ڕۆژێک سێ زاهید و حەوت سۆفی لە تەک بوو کوچەی ئەرخەوان تا کوچەی یوحەنا سێ کوڕێژگەی لەژێر عەباکە یاشارەوە پاشان ڕیکردە دۆستان و وتی کێ گەمەی چاوشارکی ئەباتە حەکیم هاتە گوێ پێخەفم ئازار لەکوێ تەوەزری کەی بێت تاکەت هیچ شەوانێکە ڕەنگی زەردت حکایەتی ئێش نییە مەگەر دەڵت نەبێ خانی تا دەیوت بزەکانی وێران کەرن فرمێسکەکانی شفادەر دەستی نور و زاری هەنگوین وڕێنە ناکەمەس شێخ الئەتیبەی نارد بابی دڵخەمینم نەبزی نەگرتم بۆنی دەمی نەکردم دەستی نەخستە نێو چاوانم گوتی حەسرەتە دەردی بێ دەرمانی گرتووە حەکیم سەری ڕاوەشاند و گوتی دەردی بێ دەرمانی گرتووە ئێمە لە دەرەوە چاوەنوار بووین پەلکەی ئەستوری ڕەشمان کردە نەزر دەردی کاری نەبێت مەرگ نەبێت ئەنیسی شێخ الئەتیبا دەڵێت کاریە کەفتە کاریە دەردی کەنیزان لە عەرەتەیان کێشا یەخەی خۆیان دادڕی و بۆنی سێوانیان خەمی خانی تایبیر نەبردینەوە ئێمە گوتمان قەسەم بە بۆنی سێوانتان ئەگەر دڵمان دەوابێت بۆیە بژێنین لێ ئێوە مەگرین خواجە پێنی دەگوت سەد ساڵ جارێ خودا پیاوێک دەنێرێ لە نەسلی ئادەم لە نووری خۆی لە ڕەنگی کەس نەچوو ئەو پیاوەت ئەگەر دی شوێنی کەو دین و دنیاهی توێ نەمدی بوو هێشتا نەمدی بوو بۆنی سنگمی پڕ کرده بوو مەگەر عەتارخانەی چینی بوو مەگەر میسکی خوتەن بوو مەگەر وەنەوشەی مەڵکی ڕێی بوو بۆن نەخۆشی خسته بوو بۆنی شێتی کرده بووم بۆنی وێرانی کرده بووم بە خواجەم گوت ئوستاد ئەمن شێعرانە زبەرەکەم ئوستاد دەستووری پیران حیفزەکەم ئوستاد حیکمەتی تۆ دەپۆشم وەلێ قوربان ئەو پیاوەی تۆ باسی دەکەیت ناییناسم دەترسم نەیناسمەوە دەترسم عشوە قەولی تۆم بیر باتەوە و خواجە گوتی ئادەم حەواای لێوە نابێت من لە ڕۆژ خۆم چوو
خدا نرده بوی به دستی برینی خلکان راماره، خدا نرده بوی به زاری کفری دلان نابره، خدا نرده بوی به لطفی رنگی رشی هموان سور خلقره، بو هموان بو به شفای دردان دوای قلبان آوی روان، بو امن بو به دردی به درمان، بو امن بو به زاری دلان، بو امن بو به روح جان. یواریک نالاندم لبردنیا، رستی لێ براوە ئەم داردیە داوەتی من سێبەرەکەی بکە بە مەمسەڵەت. کۆیلەکانی کڕیەوە، گەداکانی دڵغەمی کرد، کیسەی خاڵیانی پڕ کرد. حەسرەتە نادیدە، کیسەم نا، کۆشکم نا، بە تاراجی برد هۆش و عەقڵم، بە غارەتی برد فکر و زکرم، بە بایدا نام نازی نەخمەی سازم. خواجە لە سەفەر بوو، بابم خەریکی نەزی خودای ئەم گومەزەشی نەبوو، دایکم چوب بە باغی ئیرم گوڵ بکاتە نەزی جەوانی. فەلەکناسەکان خەوتە بوون، قەرەجەکان دەکۆج بوون، بوومە لێڵێک بۆنەکەی مەملەکەتی تەنیم، بوومە لێڵێک دڵم خورپا سەد جار لەرزین. پرسم بە کەس نەکرد هەوای ئەوین لەرزاندن، بەڵێن یەکەم کەس شوانەکە دیوێتی مەسبوو بە دیداری تا ناوجە بی مەملەکەت شوێنی کەوتووە. شوانەکە شانی ماچ کردووە، شوانەکە دەست گرتووە تا ماچی بکات، شوانەکە هەرگیز نەگریاوە ئەو بەیانی گریاوە، شوانەکە وتوێتی قربان تۆ کێ، ئەویش وتوێتی بەنی ئادەمم ئادەمم. ئەو بەیانیە ناشتایی نەکرد، زوڵفی شانە نەکرد، چاوی سورمەکێش نەکرد، تەماشای ئاوێنی نەکرد. ئێمە مات بوون ئەو مەست، وتمان خانیتا سپێدان شەرابت نەدەنۆشی چ بۆ مەستی، خانیتا پێڵی چاوی قورس بوو، خانیتا خونچەی لێوی تەنگ بوو، خانیتا سیمای گوڵڕەنگ بوو، خانیتا وتی بم بەنە حوجرەی خواجە، وتمان گوڵڕەنگە خواجە لە سەفەرە. زۆر سوپاس بۆ ئێوە کە گوێتان گرت، هەروەها سوپاس بۆ هاوڕێیانم لە ناوەندی ئاوێستا. هەر شاد بن.